دستورا سوری کبویه مجارا گوتوبیج و دانستاندنین برفره لسر آستا نافخویی هرمی و نافدولتی بگلک آوا و نرینان تشرو وکرن و بحث کرن. حکومت سوری دامزراندنا کمیته دستور به آوای کی شروع دکه کو اف کمیته و دستور هی یا سال 2012 گوتوبیج بکه لیل عالیه دن دناف دجی اپوزیسیون و کرد دبینن کو دوی دارشتنه کنوج دستور را بکرن بواتیا کو دستور کنو بدانین د دې بیت ک تایبت د کوتورا مدیای یا روداوی انجام ده نرینا عالیه کردی و عالیه حکومت جهاتن بهستن برپرسک جریبریا خسر دبینه کو دستور نهایا سوریه مکرهاتن و دام پیدانه به ما فیگل کرد ناکه لو ما پیوستیاوی بگو هرتن و دارشتنکه بنگهین هیا پرزگریکا ما دستوریه ناسنامه کردی تیده هبه هگر دستورا سوری پیشروژه نبیجه ملت سوری پیکاتیه وینی سرکه ای رسن کردن عربن ترکمان سوریان کلد و آشورن او دستور نه دستوره کی ديمقراطيه دستوره کی شوفينيزمه اف راستيا سوريا اف تنوع واف زنگين بونان نتوا اجنبي للشامي تنبون ملتين عرب تاني كرد اجنبي بون عردين كردا بالنافي حزام العربي دي الجزيره تشيبو لدرعه تشي نبو ماموستا وموظف وانسان ولاتيين كرد تجاري وظيفاكي بلند ريجيمن سوري تفايي دجبري بعث وبيشتي بعث بلكي نستندن اف ما فكي مي روايه سرکردەیەکی ئەنجومەنان نیشتمانی یا کوردی لە سووریە ئەنەکەسێ لەگەڵ vەیەکی هەڤنەرینە کو دەستورا هەیی لە مافێن گەلێ کورد مکوڕ نایە وڵاتە گەلک ئۆلە الگۆروێ ئەمە دەبینن الگۆروی ئەوای نظامك ديمقراطي فيدرالي دوێ کاربێ بکار وەرێک و ئەمژێرە بشغڵن کاربێ مافێ هەر پێک هاتەکی و ناورە کورد وەک ملەتەکی بژمارێ خوا ئێ دوایە سووریا و سەر عەردێ خوا ئێ دیرۆکیە ئەمولۆ بەرپێ دێن گۆ ئەمووی مافی ئەو نەرینا کوردی تەڤایی یا گۆ پارتیەن کوردی تمامی ئەمزە کری لەسەر ئیرۆ ئەنجومەنان نیشتیمانی کوردی وێ شەرەفێ دەلێنێ گۆ حتا ئیرۆ وێ نەرینێت قەدمێنێ سەر تاولا مفاوضاتە و بە کەسێ ناودەولەتیرە حتانها سەرانسەری سینۆر کوراییا 15 کیلۆمتر دا حتانها کورد بەس خەلکێت نەرن عەردێواژ وا هاتیەستاندن حتا ئیرۆ ئەو کەسێ بێ هەوی گۆ دبێژن هەوی بوارەیە بە هەزارە خۆرتێک و خۆدیشادا بێکارمانە حتا ئیرۆ پرۆژەیەن تنەکردنا کوردال سەر عەردێ دمەشن حتا ئیرۆیەکی بێژێ ئەس کوردم هەگەر وەک بەرێ ئەواکی مەحکەمە هەبانەوە حەوالەتکن تۆهمەتا گۆتخوازن سووری باشقم هەردوو پارلەمانتەرێن حکوومەتا سووری هەلوەستا خوا لە دژی دارشتنا دەستورەکە و نیشاندا و تەکەس کرد و مافێن کوردان د دەستورانە هادە پاراستینە والقرار الذي صدر في مؤتمر سوتشي بريارة كل سوتشي هات درخستن درباري كوميتايا قوتو بيشكرنا دستورا نهاية هردمية مگر ام دبيجن كسين كرد و خريستيان و آشوري ولاتين سورينا اف برزجي خودي بهايا كيا دما كسي كرد دمافو اركان ده وكا چو ولاتيكي سوريا با ايدي چما ازي جوي كيمتر بخوازم كسك جبلي دولتا سوريا سوريين كرد ناپاريزه پارلەمانتەرێ سەر بە حکوومەتا سووری دبینە و پێویستیە کوردان بداخوازێن تایبەت بوان نینە ji ber ku ew weke hemû welatiyên Sûrî têne dîtin. برای me yên Kurd pêkhatayeke serekene ji gelê Sûriyê ew jî nasnameya Sûriye hildigirin. Çi tiştê ku welatiyên Ereb ê Sûrî re heye ji wan re jî heye. Kêmnetewa û pirnetewa li cem me nînin lê hinek ji birayên me yên Kurd dixwazin xwe têxin jêr biryarên derve bi taybetî yên Amerîkayê. Mijara destûrê hêj li dar e. Ne aliyên Sûrî ne jî aliyên navdewletî di vê babetê de negihîştina rêçareyekê û wan ev pirsiyek alî nekiriye. Xalid Cemîl Mihemed, Rûdaw.